بەناوی خودای گەورەی میهرەبان، حەمد و سەنا و سپاس و ستایش بۆ ذاتی پاکی ئەڵڵا. درود و ڕەحمەت و میهرەبانی برژێ بەسەر جانی پاکی پێشەوامان محەممەد المستەفا صلی الله عليه وسلم و لەسەر یاور و یاوەرانی و لەسەر شوێن کەوتوانی تا ڕۆژی دوایی. ئازیزانم، لە مێژوو هاتووە دەڵێن وەختی خۆی 480 ساڵ پێش میلاد فارسەکان بە عەدەدی 50,000 نەفەر هاتوونە یۆنانیەکان لەناوبەرن. یۆنانیەکانیش بزاد لە مەملەکەتی ئیسپارتا کۆمەڵک جانفیدا و عەسکەر و فیدایی زۆر بەهێز و بەقووەت کە 300 کەس دەبن، ئەوانە لە ئیسپارتە دەردەچن و دەچن شەڕ لەگەڵ ئەو 50,000 کەسە دەکەن. پاش ئەوەی کە ئەم 300 هەر هەموو ئەکوژرێن و ڕوحی خۆیان قوربانی یۆنانیەکان و مەملەکەتی یۆنان دەکەن، ئیتر یۆنانیەکان لەم ڕۆژە ڕادا هەتاکو ئێستا ئەم حادیسە و ئەم ڕووداوەیان لەبیر نەکردووە، بەڵکو هەموو ساڵێ یادیان ئەکەنەوە. بزانە 480 ساڵ پێش میلاد، ئێستاش ساڵی چەندە؟ 2022. بزانە سوبحان الله، لا یەزال یۆنانیەکان ئەم 300 جانفیدایە و فیدائیەی خۆیان لەبیر نەکردووە و بەڵکو فلیمیشیان بۆ دەرهێناون کە ممکنە زۆرێکتان فلیمی ئیسپارتەتان دیتبی کە مع العلم زۆر زۆر مبالەغەشی تێدایە. بەڵام ئێمەی مسلمانان 314 جانفیدای محەممەد المستەفامان هەنا صلی الله عليه وسلم کە پێیان ئەڵێن بەدریەکان. طبعاً ئەم بەدریانە ئەم 314 کەسە ئەگەر ئەوان نەبان دنیا زۆر زۆر زۆرێکی تر بوو ئێستا. ئەم 314 کە بەرامبەری 1000 لە سەرانی کوفری قوڕەیشی مەککە ڕاوەستان و الحەمدولله بەسەرکەتن بەسەرکەوتنێکی زۆر گەورەدا، بەسەرکەوتنی ئەوانە بوو کە ئەم دینە جارێکی تر گەشە بکاتەوە و بڵاو ببێتەوە بە هەموو جیهاندا. گەر ئەم 314 کەسە نەبا، خوا نەخواسە بکوژرابان، بەڕاستی ئەم دینە هەتایە کەس نەیدەدیتەوە. ئەو نور و بەرەکەت و ڕەحمەت و میهرەبانی خودایە هەتا ڕۆژی قیامەت خەڵک لێی مەحروم دەبوون. ئەو 314 توانیان کە بەڕاستی ئەم پەیامی ئیسلامە، ئەم پەیامی قورئانەدا بە گوێی خەڵکدا بڵاو ببێتەوە و هەموو دنیا جێبیست ببن. ئەگەر ئەم 314 کەسە نەبا، بەڕاستی خەڵک هەتا ڕۆژی قیامەت مەحروم دەبن لە بەرەکەت و وتەکانی محەممەد المستەفا صلی الله عليه وسلم. ئەگەر ئەم 314 کەسە نەبا لە جانفیدایانی بەدردا، بەڕاستی خوا ئەزانێ مرۆڤایەتی چی ئەپەرست و چی ئەکردە خوای خۆی. ئەو 314 کەسە بوون توانیان خوای حەق معبودی بە حەق بێننەوە لەسەر زەوی و خەڵک وازدە بتپەرستی بینی و ڕوو لە خوا پەرستی و لە یەکتاپەرستی بکە. ئەو 314 بوون مانی ئەو 314 و جانفیدای ئەم 314 و هۆراگری ئەم 314 بەدریانە بوون کە توانیان ئیمپراتۆریەتی ڕووم و فارسەکان بڕوخێنن. هەرمان و هەسەبر و ئارامی ئەم 314 ئەسحابەی بەدریەکان بوو کەوەی کرد زەوی
گۆی زەوی مرۆڤایەتی 1400 ساڵ لەژێر عەدلی ئیسلام بژی و بۆنی عەدلی ئیسلام بکە و تامی پەیامی خوای گەورە بکاتن. ئەگەر ئەم 314 کەسە نەبان بەڕاستی جارێکی تر خوا لەسەر زەوی نەدەپەرستراوە. بۆیە پێغەمبەرمان صلی الله عليه وسلم کاتێک پێش ئەوەی شەڕ دەست پێ بکە زۆر حاڵی ناجوور و نائارام بوو، زۆر هاواری خوای دەکرد، زۆر دەپاڕاوە، دەستی بنن دەکرد، دەیفەرموو یا ڕەب ئیلاهی ئەگەر تۆ نوسڕەتی ئەم مەجموعەیە نەدەی، خوایە ئەگەر تۆ سەرکەوتن بە قسمەت ئەم مەجموعە کەسە نەدەی، فلا تعبد في الأرض أبدا، تۆ جارێکی تر لەسەر زەوی هەتایە ناپەرسترێەوە. کەواتە هەرچی بەندەی خوایە لەسەر زەوی، هەرچی نوێژ و تاعەت دەکا، هەر هەمووی لە حیسابی ئەم 314 ئیزافە دەکرێ، هەرچی خێر و سەدەقاتە لەسەر ئەم زەویە دەکرێ، هەر هەمووی لۆ دەفتەری ئەعمالی ئەو 314 دەنووسرێ. هەرچی پیاوەتی و شەهامەتی و ئەخلاقی جوانە کە ئەم ئیسلامە بڵاوی کردیتەوە، هەر هەمووی لە خێر و خۆراگری و مەردایەتی و جان فیدایی ئەو 314 بەدرێدا بوون. جا ئازیزانم بەڕاستی ئێمە بەدرێکانمان ئەوانە ناسیون، بەڕاستی ئێمە هەست پێ ناکەین ئەو بەدریانە چەندە گەورە و شکۆمەندن لە لای خوای گەورە. نەک ئەوە بەڵکو پێغەمبەری خوا صلی الله عليه وسلم وسامێکی پێداون، فەخرێکی پێداون، هیچ کەسێک ئەو فەخرەی نییە لە پاش محەممەد المستەفا صلی الله عليه وسلم. فەرمووی سەحابەیەکی پێغەمبەر شتێکی کرد، حاتەمی کوڕی ئەبی بەڵتەحا نامەیەکی بەدزی لۆ سەرانی قوڕەیش نووسی کەوا محەممەد عليه الصلاة والسلام ئەوێ بێ بەرەو مەککە بێ. طبعا ئەمە لە عەسکەریدا بە خیانەت لە قەڵەم دەدرێ. بۆیە کاتێک عەزەتی جوبرائیل هات خەبەری محەممەد المستەفایدا صلی الله عليه وسلم، فەرمووی حاتەم شتێکی ئەوای کردووە و ئەم نامەی دایتە ئافرەتەکی و لە ناو کەزی پرچیدا شاردیتەوە، بڕۆن بیگەنێ. ئەو بوو پێغەمبەری خوا عليه الصلاة والسلام ئیمامی عەلی و چەند موسڵمانێک و ئەسحابەیەکی نارد، هەتا ئەم ژنەیان دیتەوە نەگەیشت بۆ مەککە، هێشتان لە ڕێی گرتیان و نامەکەیان لێستان. طبعا کاتێک کە پێغەمبەری خوا عليه الصلاة والسلام بانجی حاتەمی کرد، فەرمووی حاتەم ئەم نامەیە چییە؟ چۆن ئەم ئیشەت کردووە ئەی حاتەم؟ طبعا یەکسەر حاتەم فەرمووی والله یا رسول الله، والله خیانەتم نەکردووە، والله نیەتم خیانەتیش نییە و مسلمانیشم و ئیمانیشم لەق نییە. بەڵام لەبەر ئێوە هەر کەسێک تەمەشام کرد، کەسێکتان هەیە لەوێ ئاگای لە کەس و کاری خۆی بێ، بەڵام من کەسم نییە، ماڵ و منداڵەکەشم لەوێن دەرن، بۆیە وستم شتێک بکەم، پیاوەتێک بکەم، بۆیە ئەوان ئاگایان لە ماڵ و منداڵەکەی من بێ. ئیمامی عومەر فەرمووی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ، یا رسول الله ئیسدەم دەبا لە سەری دەم، چونکە ئەوە منافقە، نیفاقی کردووە لەگەڵمان. بزانە ئەلێرە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بەچی شەفاعەتی لۆ ئەو کابرایە کرد؟ چونکە ئەهلی بەدرە، چونکە لە بەدر بەشداری کردووە، چونکە یەکێکە لەو 314. فەرمووی پێغەمبەرمان صلی الله عليه وسلم، فەرمووی لعل الله اطلع على أهل البدر فقال اعملوا ما شئتم إن الله اعملوا ما شئتم فقد غفر الله لكم. فەرمووی پێغەمبەرمان عليه الصلاة والسلام، فەرمووی خوای گەورە تەماشای ئەهلی بەدری کرد و فەرمووی ئەی ئەهلی بەدر، هەرچی دەکەن بیکە خوای گەورە لە گوناحتان خۆش دەبی. سبحان الله، سبحان الله. ئەو وسامە، ئەم شەرەفە، ئەم ئیمتیازە، ئەو تایبەتمەندیە، ئەوە تەنها ئەهلی بەدرە. ئازیزانم کەس ناتوانێ ئەم شتە بکە، تەنها ئەهلی بەدر ئەم فەزڵەیان پێبەخشراوە. تەنها ئەهلی بەدر خوای گەورە تەمەشای کردن بە چاوی ڕەحمەت و پێی فەرمووی ئەی ئەهلی بەدر چ دەکەن بیکەن، من لە هەموو گوناحتان خۆش بوومە. سبحان الله، سبحان الله. ئەو مەوقیفەی بەدر شەفاعەتی لە بۆ حاتەمی کرد و نەجاتیدا. ئازیزانم بەڕاستی فەزلی بەدریەکان گەلک زۆرن لەسەر ئێمە، چونکە ئێستا ئەو دینداریە کە ئێمە ئێستا
كافتخاري بيدكين أو قرآني كبيشنغو بيشوامانا أو محمدي عليه الصلاة والسلام كبيغمبري إيما وتازي سرمانا هر هموی ناسینی ئێمە بۆ ئەو پەیاما بۆ ئەو پێغەمبەرە بۆ ئەم قورئانە بۆ ئەو فەرموودە هەمووی لە خۆراگری و لە ئارامی و لە جانفیدایی ئەم 314 بەدریانە بووە. جا بۆیە سبحان الله حتا ئەو مەلائیکەتانەی کە بەشداری بەدریان کرد لەگەر ئەسحابی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ئەوانش لە ئاسمان ئیمتیازیان هەیە، ئەوانش لە ئاسمان خوای گەورە پلە و پایەی بەرز کردوون. ئەو مەلائیکەتانەی ڕۆژی بەدر هاتنە خوارێ کە مەشهورە بە یەوم الفورقان کە ڕۆژی فورقانە، جیاکردنەوەی حەق و باتیل، تاریکی و ڕووناچی، زوڵم و ستەم و ڕاستی و پاچی، ئەوانە هەموو لێک جودا کرانەوە. ئەو مەلائیکەتانەی هاتن یارمەتی و بوونە مەعون و پشتیوانی مسلمانەکان، بوونە دڵخۆشی و دڵ ئارامی و دڵ سابتی مسلمانەکان. ئەوانش لە ئاسمان ڕێز و حرمەتیان هەیە، پلە و پایەیەکی تایبەتیان هەیە. بۆیە حەزرەتی جوبرائیل بەخۆی بە پێغەمبەری فەرموو صلى الله عليه وسلم یا رسول الله چۆن ئەهلی بەدر لە زەوی بەدریەکان کە لەگەڵت تو شەڕی بەدریان کرد ئەوانە لە لای تو و لە لای خوا فەزل و کەرەم و تایبەتیان هەیە. ئەو مەلائیکەتانەی کە ڕۆژی بەدر هاتنە خوارێ و لەگەر مسلمانەکان بەشداری ئەو شەڕیان کرد لە ئاسمانیشدا ئەوانە جێی ئیفتیخار و قەدر و ڕێز و تایبەتێکی تایبەتیان هەیە. سبحان الله نەک هەر مرۆڤەکان مەلائیکەتەکانیش بە ڕۆژی بەدر گەورەتر بوون، نەک مرۆڤەکان مەلائیکەتەکانیش ئەوانەی بەشداری شەڕی بەدریان کرد ئەوانە جێی ئیفتیخار و جێی ڕەزامەندی خودای گەورەنە. جا بۆیە بابزانین ئایا حەزرەتی جوبرائیل لەم شەڕەدا لەسەر شکلی چێ هاتە خوارێ، ڕەنگ و ڕوخساری چێی وەرگرت کە بەشداری ئەم شەڕەی کرد؟ ئینشاء الله لە دەرسی داهاتوو و لە حەڵقەی داهاتوو پێتان ئەڵێم کە حەزرەتی جوبرائیل لەسەر شکلی چێ دابەزی و لە شکل و شێوەی چ سەحابەیەکی پێغەمبەری نازداری بەدریەکان بوو. تاکو دیدار بەخوای گەورەتان دەست پێرم. والسلام عليكم ورحمة الله وبركاته.